خوای گەورە و میرەبان ئەو کاتتان باش قوتابیانی خۆشەویست من مامۆستا ئیسماعیل ئامادەی کلێڤەری ناحکومی پسپۆری بابەتی زیندەزانی پۆلی 12 بەڵێ قوتابیانی خۆشەویست دوای لەوانەی ڕابردوو باسمان لە پێکاتەکانی خوێن کرد وتمان پێکاتەکانی خوێن بە شێوەیەکی گشتی لە دوو بەشی سەرەکی پێکاتە یەکیان پلازمایە کە لە 55 خوێن پێکدێنێت و ئەوکەی تریش خانەکانی خوێنن کە بریتین لە خڕۆکە سپیەکان پەڕەکانی خوێن ئەوە خڕۆکە سوورەکان لە 45 خوێن پێک دێنن. باسمان لە پلازما کرد، گوتمان پلازما شلەیەکی لینجە، ڕەنگی زەردە، ئەمە لە سەتا نۆتی ئاوە، لە سەتا دەی پێکهاتەوەکانی دیکەیە کە باسمان لێوە کرد. وانەی ئەوڕۆمان باس لە دەکەین باس لە خانەکانی خوێن دەکەین. خانەکانی خوێن لە سەتا 45 خوێن پێک دێنن. خانەکانی خوێن بە شێوەیەکی گشتی پێکهاتوون لە سێ جۆر خانەمان هەیە. خڕۆکەی سوورەکان، خڕۆکە سوورەکان کە کاتی خۆی باسمان کرد لە مۆخی سووری ئێسکەوە بەرهەم دێن، هەروەها خڕۆکە سپیەکان، هەروەها پەڕەکانی خوێن. لە بابەتەکەی ئەوڕۆماندا یەکسەر جیاوازیەک باس دەکەین لە نێوان هەر سێکیاندا. پێش ئەوەی باس لە جیاوازەکەی بکەین قوتابیانی خۆشەویست، خڕۆکە سوورەکانی خوێن سەرچاوەی دروستبوونی خڕۆکە سوورەکانی خوێن لە موخی سووری ئێسکەوە دروست دەبن. ئەو کاتێک کە خڕۆکە سوورەکانی خوێن دروست دەبن، خۆی خانەکان ئێستا باس دەکەین شێوەکانیان، لە کاتی دروستبوونی خانەکانی خوێندا پێکهاتەیەکی پڕۆتینی ناو خڕۆکە سوورەکاندا دروست دەبێت پێی دەڵێن هیمۆگڵۆبین. فرمانی هیمۆگڵۆبین، فرمانی سەرەکی هیمۆگڵۆبین گواستنەوەی دووەمۆکسی گواستنەوەی ئۆکسجینە بە ڕێژەیەکی زۆر لە 98 تا 95 ئۆکسجین دەگوازێتەوە بۆ خانەکانی لەش. بەڵام ڕێژەیەکی کەم CO2 واتە دوانۆکسیدی کاربۆن دەگوازێتەوە. وە هەروەها خڕۆکە سوورەکانی خوێن بەوە جیا دەکەنەوە کە لە کاتی دروستبوونیاندا ئەمە ناوکیان تێدایە بەڵام ناوکەکان ون دەکەن. بۆ ون دەکەن؟ بۆ ئەوەی بە فرمانەکانی خۆیان زیاتر لەبزن بۆ ئەوەی بتوان ڕێژەیەکی زۆر ئۆکسجین و گازەکان بگوازنەوە. کەواتە ئەمانە بێناوکن توانای دابەشبوونیشیان نامێنێت. ئێستا باس لە جیاوازیەکان دەکەین ڕاستەوخۆ لەگەڵ خڕۆکە سوورەکان و هەروەها سپیەکان و پەڕەکانی خوێن. ئەگەر خاڵی لێکچوون لە هەرسێکیان باس بکەین هەرسێکیان لە موخی سووری ئێسکەوە دروست دەبن. واتە خڕۆکە سوورەکان و هەروەها خڕۆکە سپیەکان و هەروەها پەڕەکانی خوێن هەرسێکیان لە موخی سووری ئێسکەوە بەرهەم دێن، بەڵام ڕۆڵیان فرمانیان جیاوازە. ئێستا جیاوازی یەکەم جار باس لە شێوەیان دەکەین بزانین شێوەی هەرسێکیان چۆنە. ئەگەر باس لە خڕۆکە سوورەکان بکەین تەماشا دەکەین قوتابیانی خۆشەویست خڕۆکە سوورەکانی خوێن شێوەیان جیاوازە لەگەر سپیەکاندا. بەڵێ شێوەی خڕۆکە سوورەکان بەشی یەکەم با باس بکەین بۆ نمونە لە ڕووی شێوەیانەوە شێوەیان ئەگە وەرگین خاڵی یەکەم باس بەراوردی لە شێوەی دەکەین خڕۆکە سوورەکان دەرێ خانەی خەپلەی دوولا قۆپاون کەواتە ئەمە نەچنا خانەی خەپلەی دوولا قۆپاون ئەوە بەو شێوەیە قۆپاونەتەوە یعنی ئەگەر ملاحەزەکەینێ لێرانە ئەم خانەیانە خانەی خەپلەیینە دوولا قۆپاون واتە لێرە قۆپاوە وەروە لەسەرەوەش قۆپاوە ئەمە خڕۆکە سوورەکانی خوێن ناوچیان تیادا نییە بەڵام ئەگەر لە ڕووی شێوەوە خڕۆکە سپیەکان باس بکەین شێوەیان ناجێگیرە واتە شێوەیان ئەمیبیەتە شکل واتە کو ئەمیبا ئەمیبا تەماشا دەکەن جۆرێکە لە پێشەجەکان شێوەی خۆی دەگۆڕێت کەواتە ئەمان شێوەیان دیاریکراو نییە یعنی شێوەیان دەگۆڕن بە ناع شێوە دەردەکەون شێوەیان جیاوازە کەواتە شێوەیەکی دیاریکراویان نییە چەسپاویان نییە بەڵام پەڕەکانی خوێن تەماشا دەکەین خانەی تەواو نین بەڵکو بەشێکن لە خانە زۆر گەورەکان ئەمانە بەشێکن لە خانە زۆر گەورەکان دەتوانین بڵێم ئەمانەش خانەی تەواو دانانرێت خاڵی دووەم بوون و نەبوونی ناوکە کەواتە خاڵی دووەم کە باس دەکەین بزانین ناوک خڕۆکە سوورەکان باسمان کرد لە سەرتادا ناوکیان هەیە بەڵام ناوکەکەی دوایە ون دەکەن بۆیە تەمەنیشیان کورتە 120 ڕۆژە ناوکیان تێدا نییە بۆیە ناتوانن توانای دابەشبوونیان نییە ئەم خاڵە زۆر زۆر گرینگە قوتابیان بۆچی خڕۆکە سوورەکانی خوێن توانای دابەشبوونیان نییە بەهۆی بوونی ئەوەی کە چونکە ناوکیان تێدا نییە مادام ناوکیان تێدا نییە توانای دابەشبوونیان نییە خڕۆکە سپیەکانی خوێن ئەمانە ناوکدارن خڕۆکە سپیەکانی خوێن کەواتە کە وێنەیەکی خڕۆکە سپیەکانی خوێن بکێشین ناوکیان لێرانە هەیە کەواتە بوونی ناوک ناوک و هەروە سایتۆپلازمیشیان هەیە پەڕەکانی خوێن ئەمانە ناوکیان تێدا نییە کەواتە بە هەمان شێوە پەڕەکانی خوێنیش بۆ نمونە ئەمانە بێ ناوکن کەواتە ئەمانە بێ ناوکن ناوکیان تێدا نییە تەنها سایتۆپلازمەکانیان هەیە ژمارەیان لە ڕووی ژمارە وەرگین خڕۆکە سوورەکانی خوێن ژمارەیان دەتوانین بێم لە هەمیان زیاترە هەم لە سپیەکان هەم لە پەڕەکانی خوێنیش زیاترە بەڵێ ژمارەیان لە یەک ملیمەتر سێجادا تەماشا دەکەین لە نێوان تقریبا سێ تاکو 4 میلیۆن خڕۆکە سوورمان هەیە. قوتابیانی خۆشەویست خڕۆکە سوورەکان هەر پێویستە ژمارەیان زیاد بی بۆ؟ چونکە بە حوکمەوە ژمارەی خانەکانی لەشی مرۆڤ ژمارەیان زۆر زۆر زیادە بە ملیاران خانەمان هەیە هەموو خانەکانیش پێویستیان بە ئۆکسجینە بۆیە پێویستە خڕۆکە سوورەکانی خوێن ژمارەیان زیاد بی بۆ ئەوەی هەموو خانەکانی لەشمان بتوانن تێرۆکسجین بکەن ئەگەر بێت و ژمارەی خڕۆکە سپیەکان خڕۆکە سوورەکان ببورن لە لەشی مرۆڤدا کەم بێت لەو کاتەدا خانەکان پێویست وەکو پێویست ئۆکسجینیان بۆ ناچێت کەواتە دەبێتەوە لەناوچوونی خانەکانی لەش بۆیە پێویستە ژمارەیان چ بێت ژمارەیان زیاد بێت کەواتە لە یەک ملیمەتر سێجا لە لەشی مرۆڤێکی ئاساییدا نزیکە گوتمان سێ تاکو 4 ملیۆن خڕۆکە سوورەکان هەن، ئەمە لە ڕووی ژمارەوە. بەڵام ژمارەی خڕۆکە سپیەکانی خوێن لە یەک ملیمەتر سزا نزیکەی تقریبا 7000 خڕۆکەی سپیمان هەیە کە تایبەتمەندن بە بەرگریکردنی لەش دژی هۆکارەکانی نەخۆشی. ژمارەی پەڕەکانی خوێن نزیکە لە 500 هەزار، واتە تقریبا وتمان ئەمانە لە یەک ملیمەتر سێجادا نیو ملیۆن دەبێت، کەواتە بە شێوەیەکی گشتی ئەمانە دەتوانین بلێن نیو ملیۆنمان هەیە. نیو ملیۆن تقریبا دەکاتە 500 هەزار خڕۆکەی سوورمان هەیە، 500 هەزار خڕۆکەی سوورمان هەیە لە یەک ملیمەتر لە یەک ملیمەتر سێجادا. زۆر باشە. قەبارەیان قەبارەیان ئەگەر بێت و تەماشاکەین قوتابیانی خۆشەویست، قەبارەیان بچووکە، کەواتە قەبارەیان بچووکترە لە خڕۆکە سپیەکان، ئەمانەش قەبارەیان گەورەترە، قەبارەیان زۆر زۆر لە خڕۆکە سوورەکانی خوێن گەورەترە. پەڕەکانی خوێن قەبارەیان لە خڕۆکە سوورەکان و سپیەکان بچووکترە، کەواتە دنیا بوو ئەگەر هاتەوە لە پرسیاردا بچووکترین خانەکانی خوێن چنە، بریتین لە پەڕەکانی خوێن، قەبارەیان لە خڕۆکە سوورەکان و سپیەکان بچووکترە. ئەمە خاڵی سێم و باسمان کرد، واروا خاڵی چوارەم، خاڵی پێنجەم لە بەراوردەکان. شوێنی دروستبوونیان شوێنی دروستبوونیان خڕۆکە سوورەکان لە موخی سووری ئێسک دروست دەبن و هەروەها خڕۆکە سپیەکانی خوێنیش لە موخی سووری ئێسک دروست دەبن، بەڵام بۆ ئەوەی کارا بن گەشەیان تەواو بکات دەگوازرێنەوە بۆ کێ؟ بۆ سپڵ واتە یاخو لیمفەگرێکان و هەروەها دوو ئاڵۆکە یان ثایمۆسەڕژێن بۆ ئەوەی گەشەیان تەواو بکەن. کەواتە ئەگەر لە پرسیاردا هاتەوە خڕۆکە سپیەکانی خوێن لە سەرەتادا لە کوێ دروست دەبن؟ لە موخی سووری ئێسک دروست دەبن، بەڵام بۆ ئەوەی گەشەیان تەواو بکەن پێویستە بگوازرێنەوە بۆ کێ؟ بۆ ثایمۆسەڕژێن یان لیمفەگرێکان یاخود دوو ئاڵۆکە. لەوێندەرێ ئەمانە یەکێکن لە ئەندامەکانی بەرگری کۆئەندام. لە دوو باسی دەکەین ئەمانە لەوێندەرێ گەشەیان تەواو دەکەن. پەڕەکانی خوێن لە موخی ئێسکدا واتە دروست دەبن. بوون و نەبوونی هیمۆگڵۆبین، قوتابیانی خۆشەویست، هیمۆگڵۆبین بە شێوەیەکی گشتی تەنها لە خڕۆکە سوورەکاندا هەیە کە تایبەتمەندە بە گواستنەوەی ئۆکسجین و هەروەها گواستنەوەی CO2 ش، بەڵام بە ڕێژەیەکی زۆر ئۆکسجین دەگوازێتەوە، بە ڕێژەیەکی کەم CO2 دەگوازێتەوە. موخی هیمۆگڵۆبین لە خڕۆکە سپییەکاندا بوونی نییە و هەروەها پەڕەکانی خوێنیش لەوێندەریشدا گوتمان بوونیان نییە. ئەمە چەند جیاوازییەک بوو دەربارەی هەردووکیان و هەروەها فرمانەکانیشمان باس نەکرد. فرمانیان فرمانی خڕۆکە سوورەکان بە ڕێژەیەکی زۆر ئۆکسجین دەگوازێتەوە، بە ڕێژەیەکی کەم CO2 دەگوازێتەوە، بەڵام فرمانی خڕۆکە سپییەکانی خوێن، ئەمە خڕۆکە سوورەکان گوتمان ئۆکسجین دوانۆکسیدی کاربۆن دەگوازێتەوە، بەڵام بە ڕێژەی زۆر ئۆکسجین، بە ڕێژەیەکی کەم CO2. خڕۆکە سپییەکانی خوێن تایبەتمەندن بە بەرگریکردنی لەش دژی هۆکارەکانی نەخۆشی دژی هۆکارەکانی نەخۆشی. ئەمانەش پێویستن بۆ کرداری خۆیانمایاندن، کەواتە هەر سێکیان هەر یەکە و هەر سێکیان هەر هەر جۆرێکیان فرمانی جیاواز تایبەت خۆی تایبەت بە خۆی هەیە. تەمەنیان تەمەنی خڕۆکە سوورەکانی خوێن لەبەرئەوەی ناوکیان تێدا نییە تەمەنەکەیان کورتە تقریبا نزیکەی با بڵێین 120 ڕۆژە، بەڵام خڕۆکە سپییەکانی خوێن بەهۆی بوونی ئەوەی کە ناوکیان تێدا هەیە ئەمانە تەمەنیان درێژترە چەند ساڵێک دەژین. تەمەنی پەڕەکانی خوێن، ئەمانیش گۆتمان بێ ناوکن، تەمەنیان کورتە، لە نێوان هەفتەیەک تاکو 12 ڕۆژ دەبێت، کە تایبەتمەندن بە کرداری خوێن مەیاندن. جۆریان، خڕۆکە سوورەکانی خوێن تەنها یەک جۆریان هەیە، بەڵام خڕۆکە سپیەکانی سوورەکانی خوێن یەک جۆرن، بەڵام خڕۆکە سپیەکانی خوێن هەمە جۆرن، لە داهاتوودا باس دەکەین. بۆ نموونە خانەی هەڵوەشێنەری گەورەمان هەیە، کوژەرە خانە سروشتەکانمان هەیە و هەروەها لیمفەخانەکانمان هەیە. بۆ نموونە لیمفەخانەکان جۆری جیاوازیان هەیە، لیمفەخانەی T، لیمفەخانەی B، T ش سێ جۆری جیاوازی هەیە. ئیتر هەموو ئەمانە جۆرێکن لە خڕۆکە سپیەکانی خوێن، کەواتە ئەمانە هەمە جۆرن، بەڵام پەڕەکانی خوێن بە یەک جۆر دادەن، یەک جۆریان هەیە. تێبینی، دەرێ لە ماوەی ئەو کردارەی کە خڕۆکە سوورەکانی تێدا دروست دەبێت، بەشێک لە مادەی پرۆتینی ناو خڕۆکە سوورەکان دروست دەبێت، پێی دەرێن چێ؟ پێی دەرێن هیمۆگڵۆبین. هیمۆگڵۆبینیش باسمان کرد فرمانی گواستنەوەی ئۆکسجین و هەروەها دوانۆکسیدی کاربۆنە. لە خڕۆکەی سووری پێگەیشتوودا، ئەم خاڵە زۆر زۆر گرینگە، ناوک و ئەندامۆچکەکان ون دەبن، ون دەبن، تا تایبەتمەند بن بە گواستنەوەی ئۆکسجین و دوانۆکسیدی کاربۆن، بۆیە ون دەبن. هیمۆگڵۆبینیشمان باس کرد، فرمانەکانیشمان باس کرد. بۆچی خڕۆکەی سووری خوێن ناتوانێت دابەش بێت؟ ئەمەش گوتمان چونکە ناوکی تێدا نییە، توانای دابەشبوونیان نییە. ناوکیان تێدا نییە، توانای دابەشبوونیشیان نییە. بابەتێکمان هەیە باس لە هیمۆگڵۆبین دەکەین. هیمۆگڵۆبین بە شێوەیەکی گشتی پێکهاتیە لە پرۆتینێک و چوار گەردیلەی ئاسن. ئەگەر بێت و لێرانە تەماشا کەین هیمۆگڵۆبین، هیمۆگڵۆبین گەردێکە لە پرۆتینێک و چوار گەردیلە ئاسن پێکهاتووە. کەواتە مادام هیمۆگڵۆبین لە پرۆتینێک و چوار گەردیلە ئاسن پێکهاتووە، کەواتە پێویستە لە خۆراکی ڕۆژانەماندا مادەی ئاسن هەبێت. ها کو باس کرایە هیمۆگڵۆبین گوتمان کەمی ئاسن لە خۆراکدا ئەو پرسیارەمان کرد گوتمان هیمۆگڵۆبین پێکهاتێت لە پرۆتینێک و چوار گەردیلە ئاسن، یعنی بۆ نمونە ئەمە هیمۆگڵۆبینەکەی پێکهاتەیە لە ئاسنمان هەیە، ئەمە ئاسنەکەیە، ئەمە ئاسن و هەروە ئاسنەشکەش لێرە، هەروە ئاسنەشکەش لێرە، کەواتە ئەمە پێکهاتەی هیمۆگڵۆبینە. بۆیە پێویستە لە خۆراکی ڕۆژانەماندا ڕەچاوی بوونی مادەی ئاسن بکەین لە خۆراکانمان لۆ چونکە ئەگەر بێت و کەمی ئاسن لە خۆراکماندا هەبێت دەبێتە هۆی کەمبوونی دروستبوونی هیمۆگڵۆبین، کەمبوونی دروستبوونی هیمۆگڵۆبین هۆکارێکە بە کەم گەیشتنی ئۆکسجین بۆ خانەکانی لەش، لەم حاڵەتەدا مرۆڤ تووشی هەناسەتەنگی دەبێت. پرسیارێکمان هەیە دەێت چۆن کەمی ئاسن لە خۆراکدا کار دەکاتە سەر توانای خوێن لە گواستنەوەی ئۆکسجیندا کار دەکاتن کەواتە گواستنەوەی ئۆکسجینش کەم دەکات چونکە هیمۆگڵۆبین کەم دەکات دەێت چونکە ئاسن گرنگە لە دروستبوونی واتۆ پێکهاتنی هیمۆگڵۆبین یاخود دەتوانین بڵێم چونکە ئاسن دەچێتە پێکهاتەی دروستبوونی هیمۆگڵۆبین کەواتە گرینگە لە خۆراکی ڕۆژانەماندا هەبێت بۆ چونکە هیمۆگڵۆبینیش فرمانی گواستنەوەی ئۆکسجین و ئۆکسیدی کاربۆنە و هیمۆگڵۆبینیش دەکەوێتە ناو خڕۆکە سوورەکان کە هۆکاری گواستنەوەی چییە ئۆکسجینە بە دەرەجەیەک بەمەش کەمبوونی ئاسن لە خۆراکدا دەبێتەوە کەمبوونەوەی ڕێژەی چ ڕێژەی دروستبوونی هیمۆگڵۆبین لە خوێندا ئەمەش زیان بە توانای گواستنەوەی ئۆکسجین دەگەیەنێت، بەمەش ئۆکسجین کەم دەگوازێتەوە بۆ خانەکانی لەش. کەواتە کردارەکە ڕاستە. هەرچەندە ڕێژەی هیمۆگڵۆبین کەم بکات یاخۆ هەرچەندە ڕێژەی کەمی ئاسن لە خۆراکدا هەبێت، دەبێتە هۆی کەمبوونەوەی ڕێژەی هیمۆگڵۆبین لە خوێن. کەمبوونەوەی ڕێژەی هیمۆگڵۆبین لە خوێن دەبێتە هۆی کەم گواستنەوەی ئۆکسجین بۆ خانەکانی لەش، کەواتە زیان بە گواستنەوەی ئۆکسجین دەکات بۆ خانەکانی لەش. ئەوە بوو کە باسمان کرد. بەڵێ. تێبینیشکەمان هەیە باس کرایە دەرێ خڕۆکە سپیەکان خڕۆکە سپیەکان دەتوانن لە ڕێی کونەکانی دیوار بەڵێ ئەم تایبەتمەندە زۆر زۆر گرنگە تایبەتمەندێک هەیە کە لە خڕۆکە سپیەکاندا هەیە لە خڕۆکە سوورەکان ئەم تایبەتمەندێ نییە خڕۆکە سپیەکانی خوێن دەتوانن بە کونەکانی کونەکە بچووکانی دیواری لولەکانی خوێندا تێپەڕ بن بێنە ناو خانە و شانەکان پەلەماری هۆکارەکانی نەخۆشی بدەن بەڵام ئەم تایبەتمەندێ لای خڕۆکە سوورەکاندا نییە خڕۆکە سوورەکان توانای تێپەڕبوونیان نییە کەواتە خڕۆکە سپیەکان دەتوانن لە ڕێی کونەکانی دیواری لولەکانی خوێن بچن بۆ شلەی نێوان خانەکان بەمەش هەڵیان بۆ دەڕەخسێت بۆ چ؟ بگەنە شوێنی توشبوون، بەشداری بکەن لە تێکشکاندنی وردبینە زیندەوەرەکان و پەلاماردان. کەواتە خڕۆکە سپیەکانی خوێن توانای تێپەڕبوونیان بە لوولەکانی خوێندا هەیە بۆ ئەوەی بگوازرێن بۆ نێو خانەنشکان هۆکارەکانی نەخۆشی لەناو ببەن. بەڵام خڕۆکە سوورەکانی خوێن ئەم تایبەتمەندەیان نییە. واتە خڕۆکە سوورەکانی خوێن ناتوانن لە دیواری لوولەکانی خوێن دەربچن بۆ شلەی نێوان خانەکان. خڕۆکە سپیەکان دەتوانن دەربچن بەڵام سوورەکان ناتوانن دەربچن. لە کاتی توشبوون بە نەخۆشی ژمارەی خڕۆکە سپیەکان زیاد دەکات قوتابیانی خۆشەویست بۆ؟ بۆی بەرڕسی هۆکارەکانی نەخۆشی ببنەوە لەوانەشە دووهێند بن چونکە فرمانیان بەرگریکردنی لەشە دژی هۆکارەکانی نەخۆشی ئێستاکە باس لە خانە هەڵوشێنەکان دەکەین خانە هەڵوشێنەکان جۆرێکە لە خڕۆکە سپیە تایبەتمەندەکان کە ڕۆڵی هەیە لە وەڵامدانەوە بەرگریە گشتەکانیش واروها لە وەڵامدانەوە برێن بەرگریە تایبەتەکانیش ڕۆڵیان هەیە جۆرێکە لە خڕۆکە سپیەکان فرمانیان بەرگریە توانای پەلاماردانی وردبینە زیندەوەرەکانیان هەیە و هەروەها قوتیان دەدا و دەبێتە هۆی لەناوبردنیان. لە داهاتوو باس دەکەین. خانە هەڵوەشێنەکان دوو جۆرمان هەیە، خانەی هەڵوەشێنەری گەورە و هەروەها خڕۆکی سپی هاوتاکان لە بەندی سێ ئیشەڵا باسی دەکەین. بابەتێکمان هەیە پێی دەرێن دژەتەنەکان. دژەتەنەکان ئەمانە پرۆتینی بەرگرین لە لەشی مرۆڤدا لەلایەن پلازمەخانەکانەوە بەرهەم دێن. ڕۆڵیان هەیە چ لە بنە هۆی لەناوبردنی هۆکارەکانی نەخۆشی بە شێوەیەکی ناڕاستەوخۆ. ناڕاستەوخۆ یانی بەخۆیان نایانکوژن لە ڕێگەی خانە هەڵوەشێنەرەکانەوە دەکوژرێن. پێکهاتووی پرۆتینی لەلایەن بابرێن لەلایەن هەندێک جۆری خڕۆکە سپیەکان کە پێیان دەڵێن لیفەخانەکان بەرهەم دێن یاخود دروست دەکرێن پێیان دەڵێن پلازمەخانەکان بەشداری دەکەن لە تێکشکاندنی هۆکارەکانی نەخۆشی واتە مادە بێگانەکان کە دەچنە لەشەوە و دەبنە هۆی نەخۆشی بەکتیری و ڤایرۆسی کەواتە دژەتەنەکان ئەمانە پێیان دەڵێن پرۆتینەکانی بەرگری لەلایەن پلازمەخانەکانەوە بەرهەم دێن، دەبنە هۆی لەناوبردنی هۆکارەکانی نەخۆشی یاواتە تەنە بێگانەکان کە دەچنە لەشەوە مرۆڤ تووشی نەخۆشی دەکەن لە بە شێوەیەکی ناڕاستەوخۆ چونکە بە خۆیان نایانکوژن لە ڕێگەی خانە هەڵوەشێنەکان یاخود لە ڕێگەی سیستەمی تاوکاری دەبنە هۆی لەناوبردنی ئەم هۆکارە نەخۆشیانە. دێینە سەر جۆری سێیەم لە خانەکانی خوێن جۆری سێیەم و کۆتاییە پەڕەکانی خوێنە. پەڕەکانی خوێن باسمان کرد گۆتمان فەرمانی سەرەکی پەڕەکانی خوێن ئەنجامدانی کرداری خوێن مەیاندنە. پەڕەکانی خوێن باسمان کرد ژمارەمان باس کرد و هەروها گۆتمان خانە گەورەکانی خوێنن ئەمانە خانەی تەواو نین بەڵکو بەشێکن لە خانە زۆر گەورەکان. پەڕەکانی خوێن خانەی تەواو نین بەڵکو بەشێکن لە خانە زۆر گەورەکان لە موخی ئێسکدا دروست دەبن لە موخی ئێسکدا دروست دەبن. هەموو خانەکانی خوێن هەرسێکیان لە موخی سووری ئێسکدا دروست دەبن، بەڵام بێناوکن. ئەم بێناوکە دەبتە خاڵێکی هاوبەش لەگەڵ خڕۆکە سوورەکانی خوێن و هەروا یەک جۆریشن بە هەمان شێوە خڕۆکە سوورەکانی خوێن یەک جۆرن. پەڕەکانی خوێن تەمەنیان لە نێوان هەفتەیەک واتە حەفت ڕۆژ تاکوو 12 ڕۆژە، ژمارەشیان کەمە، ژمارەیان گوتمان 500 هەزارە یاخو لە یەک ملیمەتر سێجا نزیکەی نیو ملیۆن پەڕەی خوێن هەیە و فرمانیشیان بەشداری دەکەن لە کرداری خوێن مەیاندا واتە پێویستن بۆ کرداری خوێن مەیاندن. بەڵێ. ئەمە وێنەیەکی پەڕەکانی خوێنە، ئەم وێنە زەردەی کە دەیبینن دەلێ پەڕەی ناچاڵاکن وەکو ئەو تەنەی بە زەردی ڕەنگ کراوە، بە زەردی ڕەنگ کراوە پەڕەکانی خوێنن لە شێوەی دەفری بچووکدا دەردەکەون، پەڕەکان بێ ڕەنگن و هەروەها کیمیکە مادەیان تێدایە کە بەشداری دەکەن لە خوێن مەیاندندا. پەڕەکان لە ماوەی کرداری خۆیمەیاندندا شێوەکانیان دەگۆڕن، واتە شێوەکانیان دەگۆڕن. لە کاتی چاڵاککردنیدا جێگیر دەبن، یانی ئەو کاتێک کە ناچاڵاکن شێوەکەیان دەگۆڕێ، بەڵام کە چاڵاک دەبن بۆ کرداری خۆیمەیاندن، لە کاتی کرداری خۆیمەیاندە گوتمان شێوەیان دەگۆڕن و لە کاتی چاڵاککردنیاندا جێگیر دەبن و لەسەر مادە کارلێکردووەکاندا، یانی ئەمانە لە کاتی خوێنبەربووندا دەیانەوێت خوێنەکەی بمێنن شێوەی خۆیان دەگۆڕن پاشان جێگیر دەبن بۆ ئەوەی ئەنجامدانی کرداری خوێنمەیاندن. پرسیارێکمان هەیە دەرێ هەموو ئەمانە لە تایبەتمەندەکانی پەڕەکانی خوێنە جگە لە یعنی سیانمان هەیە دەگونجێ لەگە پەڕەکانی خوێن یەکیان ناگونجێ لە گەر پەڕەکانی خوێن. ئەم پرسیارانە قوتابیانی ئازیز زۆر لە پرسیارەکانی وزاری دێتەوە نووسرایە جگە لە کە دەرێ جگە لە یعنی تایبەتمەند نییە بە پەڕەکانی خوێن لەگەڵ پەڕەکانی خوێن ناگونجێت دەرێ خانەی تەواو نین ئەمە لەگەڵ پەڕەکانی خوێن دەگونجێ لە موخی ئێسکدا دروست دەبن ئەمەش دەگونجێ پێویستن بۆ خۆی مەیاندن ئەمەش دەگونجێ لە خڕۆکە سوورەکانی خوێن زیاتر دەژین نەخێر قوتابیانی خۆشەویست تەمەنیان کورتە کەواتە ئەوە وەڵامی هەڵەکەیە کە دەتوانین دەرێن دەگونجێ بۆ چونکە باسمان کە گوتمان تەمەنیان لە نێوان هەفت ڕۆژ تاکو 12 ڕۆژە کەواتە ئەمانە تەمەنیان کورتە بەڵام تەمەنی خڕۆکە سوورەکان تەمەنی خڕۆکە سوورەکان گوتمان چەندە 120 ڕۆژە دەرێ لە خڕۆکە سوورەکانی خوێن زیاتر دەژین نەخێر کەمتر دەژین هەفتەیەک یاخو نزیکی دو هەفتە دێنە سەر هەنگاوەکانی کرداری خوێنمەیاندن ئێمە باسمان کرد گوتمان فرمانی پەڕەکانی خوێن پێویستن بۆ کرداری خوێنمەیاندن بزانین خوێن چۆن دەمەیەت قوتابیانی خۆشەویست ئێمە هەموو جار زۆر جارەیە دەستمان یاخو پێستمان بەر هەر هۆکارێکی دەرژی دەکەوێت ئەڕوشێت خوێن بەردەبێت پاشان لە شوێنی خۆی خوێنەکە دەگیرسێتەوە قەتماغە دەوات ئەمە پێدرێن کرداری خوێنمەیاندن واتە گیرسانەوەی خوێن هەنگاوەکانی کرداری خوێنمەیاندن بزانین چۆن ئەنجام دەدرێت خاڵ یەکەم دەرێت کاتێک لولەیەکی خوێن دەڕێت کاتێک لولەیەکی خوێن دەدڕێت، پەڕەکانی خوێن لە شوێنی دڕانەکەدا چ دەبن؟ کەڵەکە دەبن، واتە کۆ دەبنەوە. کەواتە کاتێک کە شوێنێکی دەستمان دەڕوشێت یاخود دەتوان بێت لولەیەکی خوێن ئەپسڕێت یاخود دەدڕێت بە هەر هۆکارێک بێت پەڕەکانی خوێن لە شوێنی پچڕانەکەدا کەڵەکە دەبن واتە کۆ دەبنەوە کە کۆبوونەوە دەمی برینەکە تەسک دەبێتەوە دەماوانەیەک دروست دەکات پێکەوە دەنووسێن ئەم خاڵە زۆر زۆر گرنگە کەواتە کاتێک کە لولەیەکی خوێن دەدڕێت پەڕەکانی خوێن لە شوێنی دڕانەکەدا لە شوێنی تێکچوونەکەدا کۆ دەبنەوە کەڵەکە دەبن کە کەڵەکە بوون بەیەکەوە دەنووسێن کە بەیەکەوە نووسان دەماوانەیەکی بچووک لە دەمی برینەکە دروست دەکەن بەمەش کرداری خوێنبەربوونەکە سست دەبێتەوە تا دەمی برینەکە تەسک دەبێتەوە دەماوانەیەکی بچووک دروست دەکەن لولەی خوێنەکە چی لێدێت تەسک دەبێتەوە و خوێن بەربوونەکەش چی لێدێت قوتابیان سست دەبێتەوە چونکە تو شوێنێک کە شوێنێک کە خوێنی لێهات کە دەمی برینەکە تەسک بەوە کرداری خوێنبەربوونەکەش سست دەبێتەوە واتە لاواز دەبێتن کەم دەردێت ئەو کاتە پەڕەکانی خوێن لە شوێنی لولەی توشبووەکەدا واتە لە شوێنی پچڕانەکەدا ئەنزیمێک دەردەن ئەنزیمەکان دەردەن ئەنزیمەکانی خوێنمەیاندن کەواتە دوای ئەوە پەڕەکانی خوێن لە شوێنی برینەکەدا کۆ دەبنەوە کەڵەکە دەبن هەمان بەیەکەوە دەنووسێن دەماوانەیەکی بچووک دروست دەکەن لە دەمی برینەکە بەمەش خوێنبەربوونەکە سست دەبێتەوە پاشان پەڕەکانی خوێن دەست دەکەن بە دەردانی ئەنزیمێک دەست دەکەن بە چ قوتابیانی خۆشەویست دەست دەکەن بە دەردانی ئەنزیمێک ئەو ئەنزیمەش بۆ هۆی پرۆتینە پرۆتینی خۆیماندنە ئەنزیمەکان دەردەدەن زنجیرەی کارێکی کیمیایی ڕوودات کەواتە ئەم خاڵە زۆر زۆر گرنگە بەهۆی بوونی دەردانی ئەنزیمەکانەوە لەلایەن پەڕەکانی خوێنەوە زنجیرە کارلێکی کیمیایی ڕوودات لەم زنجیرە کارلێکە کیمیایەدات چ بەرهەم دێت تۆڕێک لە ڕیشاڵی پرۆتینی بەرهەم دێت پێیان دەڵێن چێ فایبرین کە گرنگە بۆ کرداری خۆیمایاندن زنجیرەی کارلێکی کیمیایی دەست پێدەکات، دەبێتە هۆی بەرهەمهێنانی پرۆتینێک، ئەم پرۆتینەش پێی دەلێن چ قوتابیان؟ پێی دەلێن فایبرین. فایبرینیش وەکو شەبەکەیەکە بەو شێوەیەی وەکو شەبەکەی تۆڕی تۆپانی بەو شێوەیە، ئەمە پێی دەلێن فایبرین کە لە ڕیشاڵی لیق نەرم پێک دێت. بەڵێ گردەکانی فایبرین لە زنجیرەیەکی درێژ و هەروەها لیق پێک دێن، ئەم زنجیرانەش تۆڕێک پێک دێن وەکو شەبەکەیەک ئێستاوە وەکو تۆڕێکی پێکینەیە. تۆڕێک لە چێ؟ تۆڕێک لە ڤایبرین، ئەم تۆڕێک لە ڤایبرینە ڕاست دەمی برینەکە دادەخات، کە دەمی برینەکەی داخست خڕۆکە سوورەکانی خوێن لە کەلێنی نێوان ڤایبریندا کەڵەکە دەبن، بەمەش دەبێتە هۆی چێ دەبێتە هۆی تۆپەڵبوونی خوێن و هەروەها کرداری خوێنمەیاندن قەتماغە دروست دەبێت دەمی برینەکە دادەخات بەمەش خوێنبەربوونەکە دەوەستێت. گەردەکانی ڤایبرین لە زنجیرەی درێژ و لیق پێکدێن، ئەم زنجیرە واتە نەرمن، ئەم زنجیرانەش تۆڕێک پێکدێنن کە خڕۆکە سوورەکان گڵ دەدەنەوە، یەعنی بەو شێوەیەی ئەگەر بێت و سەیرکەین خڕۆکە سوورەکانی خوێن خڕۆکە سوورەکانی خوێن لێرانە خڕۆکە سوورەکانی خوێن لێرانە هەمووی کەڵەکە دەبن پاشان ڕەق دەبن ڕەق دەبن دەگۆڕن بۆ چێ دەگۆڕن بۆ خوێن مادن بۆ بەم شێوەیە خوێنەکە دەمێت تۆپەڵی فایبرین تۆپەڵی فایبرین لەگەل خڕۆکە سوورەکان ڕەق دەبن تا دەبنە خوێنێکی مەیو واتە قەدماغە. خوێن بەربوونەکەش چی لێدێ لەو حاڵەتە دەوەستێت. ئەمە کرداری خوێن مەیاندن بوو بە شێوەیەکی گشتی. ئەمەش هێلکاریەکەیەتی تەماشاکەینێ لێرە کارتێکەرێکمان هەیە هەر هۆکارێکی دەرەکی لولەکانی خوێن دەدڕێن واتە بریندار دەبن پەڕەکانی خوێن دەست دەکەن بە دەردانی ئەنزیم ئەنزیمەکەش دەبێتە هۆی ئەنجامدانی زنجیرە کارلێکی کیمیایی لەم زنجیرە کارلێکە کیمیایە فایبرین بەرهەم دێت فایبرینیش گوتمان تۆڕێکە بەم شێوەیە لە دەمی برینەکە دروست دەبێت دەبێتە هۆی گیرسانەوەی خوێن لە ئەنجامدا خوێن بەربوونەکە دەوەستێت ئەمە دەربارەی کردارەکانی خوێن مەیاندن بوو بەڵێ قوتابیان پێناسەکمان هەیە دەربارەی خوێنی مەیوو، خوێنی مەیوو تۆپەڵێکە لە ڕیشاڵی تێکئاڵاو پێکهاتووە، ڕیشاڵەکانیش گوتمان چنە؟ ڕیشاڵەکانی ڤایبرینن کە خڕۆکە سوورەکان لە نێواندا کەڵەکە دەبن پاشان ڕەق دەبن دەگۆڕن بۆ خوێنی مەیوو. تۆپەڵی ڤایبرین و خڕۆکەی سوور ڕەق دەبن دەبنە هۆی ون نەبوونی بڕێکی زۆر خوێن لە شوێنەکەدا. ڤایبرینیش باسمان کرد گوتمان پرۆتینێکە لە زنجیرەی درێژ و لیق پێکهاتیە لە ئەنجامی زنجیرە کارلێکی کیمیاییەوە پەیدا دەبێت کە هۆکارێکن بۆ کرداری خوێن مەیاندن. لە نێوان تۆڕەکانی ڤایبریندا ئەم خاڵە زۆر زۆر گرنگە، خڕۆکە سوورەکان گڵ دەدەنەوە و ڕەق دەبن و هەروەها دەبنە هۆی قەتماغە و خوێنی مەیوو دروست دەبێت. خاڵێکی گرنگمان هەیە نەخۆشی خوێنبەربوونی بۆماوەیی. لە بەندی نۆ باسی دەکەین نەخۆشی خوێنبەربوونی بۆماوەیی. نەخۆشی خوێنبەربوونی بۆماوەیی نەخۆشیەکە هۆکارەکەی بۆهێلێکی بەزیوە بەهۆی بازدانێکەوە دەبێت دەکەوێتە سەر کرۆمۆسۆمی X. ئەمە بەهۆی نەبوونی پرۆتینەکانی خوێنماندنە لە لەشی ئینساندا کاتێک کە خوێنی خوێن دەڕوشێت زۆر بە زەحمەت دەگیرسێتەوە ئەگەر بەراورد بە کەسێکی ساغ بکەین. کەواتە نەخۆشی هیمۆفیلیا، خوێنبەربوونی بۆماوەیی، نەخۆشیی بۆماوەیە کەسانی توشبوو لە کاتی خوێنبەربووندا درەنگتر لە کەسانی ساغ خوێنیان دەگیرسێتەوە. هۆیەکەی کەمی پرۆتینێکە یان زیاترە کە گرینگن بۆ خوێن مەیین واتە پێویستن. کاتێک کەسێکی توشبوو بە نەخۆشی خوێنبەربوونی بۆماوەیی شوێنێکی بریندار دەبێت، خوێنبەربوونەکەی ماوەیەکی زیاتر دەخایەنێت بەراورد لە کەسێکی ساغ کە ئەمە زووتر خوێنەکەی دەرژێتەوە. چۆن چارەسەر دەکرێت؟ ئەم نەخۆشیەش چارەسەر دەکرێت بە پێدانی پڕۆتینەکانی خوێنمەیاندن کە ئەوان نییانە. ئەمە دەربارەی کرداری خوێن مەیاندن بوو. دەرێ خوێنبەربوون کەموکوڕیەکە هۆیەکەی سەرنەکەوتنی یەکێکە لە هەنگاوەکانی دروستبوونی خوێنمەیین، ڕێتێچوونی ئەرێنی و نەرێنی. کەواتە لە کرداری خوێنبەربووندا لایەنی ئەرێنی و نەرێنیمان هەیە. لایەنی ئەرێنیەکەی کەمتر تووشی نۆرەدڵێ و خراپی سوڕی خوێن و سستبوونی دەبێت، واتە کەمتر تووشی حاڵ دەبێت، بەڵام لایەنە خراپەکەی با برێین نەرێنیەکەی بەهۆی زۆر لە بەڕۆیشتنی بڕێکی زۆر لە خوێن بەتایبەتی لە برینە گەورەکان زیاتر یاخۆ برینە ناوچەکان کە ناو لەشی مرۆڤ دەبن هەڕەشە لە ژیانیان دەکات. ئەمە دەربارەی لایەنی ئەرێنی و نەرێنی و خوێنبەربوونی بۆ ماوەیی. بەڵێ قوتابیانی خۆشەویست ئەمە بابەتی ئەوڕۆمان بوو لە بانەی داهاتوودا ان شاء اللە باس لە کۆمەڵەکانی خوێندا دەکەین هیوادارم سوودمان پێگەیاندبن تاوانیش تر بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ.